بەرنامەی ترافیک ئەمجارە باس لە مەرجەکانی توند و تۆڵی و کاریگەری لەسەر ڕووداوەکان دەکات و هاوکاتیش هەوڵەکانی کەمکردنەوەی ڕووداوی هاتوچۆ لەلایەن وەزارەتی ناوخۆ لە ڕێگەی بەڕێوەبەرایەتییەکانی پۆلیسی هاتوچۆ لەم بارەوە دەخەینە ڕوو. لەم بەرنامەیەش باس لە یەکێک لە هەنگاوەکان دەکەین کە ڕۆڵێکی سەرەکی هەیە لە مەرجی توندوتۆڵی ئۆتۆمبێل و سەلامەتی شۆفێر و سەرنشینەکان. ترافیک لەم بەرنامەیە تیشک دەخاتە سەر ئەو هەوڵە کە بریتییە لە تەکنەلۆژیایەکی پێشکەوتوو بۆ پشکنینی ئۆتۆمبێل لە هەرێمی کوردستان بە تایبەت لە شاری هەولێر. ئەو جۆرە پشکنینانە لە هەموو شارەکانی هەرێمی کوردستان کراوە. پشکنینەکان بۆ هەموو جۆرە ئۆتۆمبێلێک بە هەموو قەبارەیەک ئەنجام دەدرێت. کەسانی شارەزا و ڕاهێنراوی خۆماڵی ئەو پشکنینانە لەسەر ئامێری تایبەت و پێشکەوتوو ئەنجام دەدەن. ئەمەش بۆ دڵنیابوونە لە مەرجەکانی توندوتۆڵی ئۆتۆمبێل و سەلامەتی سەرنشین و شۆفێران. لە جیهاندا سەلامەتی هاتوچۆی هاوڵاتیان و دڵنیابوونیان لەوەکانی گواستنەوە بۆتە بەشێک لە پێداویستیەرە گرنگەکانی ئەم سەردەمە کە بە سەردەمی زانست و تەکنەلۆژیا و سوود وەرگرتن لە ئامێرە نوێکانی داهێنراو بۆ پێشکەشکردنی خزمەتگوزاری و تێرکردنی خواست و پێداویستیەکانی کۆمەڵگا بە تاک و کۆ فەراهەم کراوە. هەر بۆیەش لە جیهان وڵاتان هەرچەند گرنگی بە سیستمی سیاسی و پێگەی کۆمەڵایەتی دەدەن، ئەوەندەش گرنگی بە ڕێوشوێنی یاسایی و دابینکردنی سەلامەتی هاتوچۆی هاوڵاتیان لە ناو شارەکان و ڕێگا سەرەکیەکانی دەرەوە دەدەن. ئەمەش ئەرکێکە بۆ ئەوەی ژیانی هاوڵاتیان لە هاتن و چووندا سەلامەت بێت. هەرێمی کوردستانیش یەکێکە لەو کۆمەڵگا تازە پێشکەوتووانەی کە دەیەوێت بێبەش نەبێت لە دابینکردنی ئەو خزمەتگوزاری و پێشکەوتنەی سیستمی هاتوچۆ بۆ پاراستنی هاوڵاتیان و کۆمەڵگایەکی سەلامەت لە ڕووی هاتوچۆ. بۆیە هاتنی ئەو تەکنۆلۆژیا تازەیە و دروستبوونی کۆمپانیاکانی پشکنین وەک یەکێک لە چارەسەرییەکان بۆ سەلامەتی هاتوچۆ و ژینگە و کەمکردنەوەی قەبارەی ڕووداوەکان خرایە ڕوو و دەستبەکاربوون. ئێرە یەکێکە لەو شوێنانەی کە پشکنینی ساڵانە و بەردەوامی ئۆتۆمبێلی تازە تۆمارکراو تێیدا ئەنجام دەدرێت. لەو شوێنە نزیکەی 81 جۆر پشکنین ئەنجام دەدرێت بۆ دڵنیابوون لە سەلامەتی و مەرجی توندوتۆڵی ئۆتۆمبێل. سەرەتا لەلایەن پۆلیسی هاتوچۆ پشکنین بۆ لاشەی ئۆتۆمبێلە دەکرێت بۆ دڵنیابوون لە مۆدێل و ڕاست و دروستی زانیارییەکان. ئەو کارەش لەلایەن کارمەندانی بەشی پشکنینی بەڕێوەبەرایەتی هاتوچۆی هەولێر دەکرێت بۆ دڵنیابوون لە ڕاستی بەڵگەنامەکان و دروستی زانیارییەکان. چونکە زۆرجار دەستکاری ژمارەی لاشە و مۆدێل و ڕەنگیان دەکرێت، هەندێک جاریش بۆ دڵنیابوونەکە ئەو ئۆتۆمبێلە نەدزرابێت. لێرە بەڕێوەبەری کۆمپانیای پشکنین باس لە ڕێکار و سیستمی کارکردنیان دەکات. کۆمپانیای PVI بۆ پشکنینی ساڵانەی ئۆتۆمۆبیل، هەڵدەستین بە پشکنینی هەموو ئۆتۆمۆبیل، هەموو جۆرە ئۆتۆمۆبیلێک، پشکنینەکانشمان دەست پێ دەکات لە 84 خاڵ دەست پێ دەکاتن بۆ ئۆتۆمۆبیلانەی ساڵانە دێن سەردانمان دەکەن بۆ پشکنینی ئۆتۆمۆبیلەکانیان و هەروەها ئەو ئۆتۆمۆبیلانەی کە پشکنینیان لۆ نەکرێت دەبێ بێن سەردانمان بکەن لەبەر ئەوەی تووشی کێشە و گرفت دەبن لەوانەیە زۆر حالەت هەیە ئەو ئۆتۆمۆبیلانە نازانن خاوەن ئۆتۆمۆبیل نازانن کێشەکەی چییە بەس ئێمە لێرە وەکو کۆمپانیا هەموو شتەکانیان بۆ بە دیار دەخەین هەر کەم و کوڕیەکێ بی ئاگاداری دەکەینەوە بۆ ئەوەی تووشی کێشەی هاتوچۆ نەبێت. هەنگاوەکان لێرە بدایەت کە داخل دەبیتن ئەگەر کۆمپا سیارەکە سەنەویەکەی بەسەر چوبی سەردانی برادەرانی هاتوچۆ دەکات لێرە برادەرانی هاتوچۆ بەڕادی هاتوچۆیان هەیە پشکنینی وان خلاص دەبی فەحسەکەی وان دێ وەسلی استمارەی وەسل دەبڕی لە لای ئێمە دێتن دەست بەکار دەبیتن بۆ پشکنینی PVI پشکنینی PVI دەست دەکات بە ڕێکارەکانی خۆیان و ئەنجامەکەی پێ دەدرێتن وەکو باجێکی پێ دەدرێتن بۆ ساڵانە بۆ یەک ساڵ بۆ یەک ساڵ پشکنینەکەی بۆ دەکرێتن. دەربارەی پشکنینی ئۆتۆمۆبیل لە کاتی ئێستادا خەڵکەکە زیاتر لەوەی جاران هۆشدارتر بووە هۆشیارتر بووە لە بۆ ئەوەی چی ئەو سیارانە کە دێن خاوەن ئۆتۆمۆبیل نازانی کێشەکەی چییە هەموو کێشەکان ئێمە لێرە لە بۆی بەدەر دەخەین و جاری واش هەیە زۆر خاوەن ئۆتۆمۆبیل هەیە پێش ئەوەی کاتەکەی بەسەر بچی سەردانمان دەکا و خاوەنی ئۆتۆمۆبیلیش هەیە نایە سەردانمان ناکا لە ڕێگای برادرانی هاتوچۆ کە لە مەفارزەکان دەیانگرن ئەویش لەبەر ئەوەی کێشیان هەیە لە لە بابەتی دووکەڵە لە باوەتی گزۆزە لە بابەتی ئەوەی سەنەویەکەی بەسەر چووە ساڵیانەکەی بەسەر چووە سەردانی ئەو شوێنانە ناکا ئەوەش دەبێتە کێشە و گرفت بۆ خاوەن ئۆتۆمۆبیلەکە ئێستا لە خوای بە زیاد بی سەتا بڵێن 80 85 نۆهەتیش لەوانەیە کێشەی دووکەڵ و گرفتی سەرجادە نمایە لەبەرەوەی برادرانی هاوچۆ زۆر هاوکارن لە بۆ ئەو بابەتەی وەزارەتی ناوخۆ دەربارەی ئەو بابەتە زۆر چاوکراوەنە و ئەو سیارانەی کە دەنگی گزۆز و بێزارکردنی خەڵکی تێدایە برادرانی هاتوچۆ دەیانگرن بە هەماهەنگی لەگەڵ ئێمەدا وایان لێ دەکەن ئەو سیارانە چا بکرێنەوە و بیشاو بن لەسەر شەقام بڕۆن و خەڵک ئیزعاج نەکەن. زۆر حالەتی واشمان هەیە خاوەن ئۆتۆمۆبیل دێتن دەبینی کە سیارەکەی کێشەی لە برێک هەیە کێشەی لە هاندبرێک هەیە کێشەی لە پشتێنی سەلامەتی هەیە یان ڕۆتە و یان ڤۆڵتە ئەو شتانێک کە دەکەوێتە خەتەریات لە بۆ ژیانی هاوڵاتیەکە ژیانی ئەو نەفەرانەی لەگەڵیدایە کە برێکی نەبێ یان هاند برێکی زۆر زەختمان لێ دەکەن و فیسەبیل ئەوەی هاوکاریان بین بەس ئێمە ناتوانین هاوکاریان بین لەبەرەوەی ئەو خاڵانە خاڵی سوورن خاڵی وامان هەیە دەتوانین هاوکاری بکەن شتێکی بەسیتە دەتوانین هاوکاریان بکەین بەس لەو خاڵە سوورانەی کە بۆمان دیارکردینە نزیکەی لە 84 خاڵ نزیکەی 50 خاڵ زیاتر خاڵی سوورن ئەو خاڵانە بە هیچ نەوعەکی هاوکاری تێدانە و ناشتانن بیکەین لەبەرەوەی دەبێتە مەترسی بۆ ژیانی هاوڵاتی و ژیانی ئەو هاوڵاتی لەسەر سەرنشینەکەی دەبێت. دوای پشکنینی هاتوچۆ ئۆتۆمبێلە ڕوودەکاتە هۆڵی پشکنینی میکانیکی ئۆتۆمبێلەکە کە لەلایەن کەسانی شارەزای تەکنیکی بە ئامێری پێشکەوتوو هەموو ئەو پشکنینانە ئەنجام دەدرێت کە زۆر گرنگن بۆ سەلامەتی شۆفێر و شەقام. تارق زیاد کە ماوەی چەند ساڵە وەک تەکنیکارێک لەم بنکەی پشکنین کار دەکات، ئەو پشکنینانە دەخاتە ڕوو لەگەڵ گرنگی و مەترسی لە ئەگەری سەلامەتی یان نەبوونی توندوتۆڵی. ئێستا ئەمە هەڵدەستین بە پشکنینی ئەو ئۆتۆمبێلەی کە پاشی ئەوەی لای برادەرانی هاتوچۆ هاتن فۆرمەکیان لە کنا، ئەو فۆرمەیە متابەعەی چی دەکەین، ئەو تەفاسیلەی کە ئی ئەو ئۆتۆمبێلەیە لەناو ئەو فۆرمەی نووسراوە ئێمە وەکو فلتەرەکین، ئەو فۆرمەی کە لایانی برادەرانی هاتوچۆ دێ ئەمە پشکنینی خۆمان بۆ دەکەین. ئێمە وەکو کۆمپانیای PVI هەڵدەستین بە پشکنینی 84 خاڵ، بەشێک لەو خاڵانە بڕگەی سۆرن، پابەندە شوفێر هەر دەبێت چاکی کا، بەڵام بڕگەی سپیمان هەیە ئەوە تەنها نمرەی لەسەرە، هەر ئۆتۆمبێلیک نمرەکانی لەسەر سەتە 65 نابی کەمتر بی. ئەوەی ئێستا هەنگاوی یەکەم یەکەم جار سەیری فۆڕمی هاتوچوی دەکەین ئایا بزانین ژمارەی شاسی ڕەنگی ئۆتۆمبێل مۆدێلەکەی چەندە و چەندە ئەو برادەرە ئێستا پشکنینی بۆ دەکا ڕقەمی شاسەکەی بخینەوە لە بۆیان ئەوە هەڵدەستێت ئێستا تەماشای ڕقەمی شاسی دەکا پاشی وەی ئەو برادەرە دێ ئەو پاتریەمان لەبۆ فەحس دەکا ئەو پاتریە دەبی شل نەبێ ئەو ڕاستەی بەسترابێ ئەگەر نەبەسترێ لەوانەیە ئیحتیمالی هەیە سارد و گەرمی ئەو ئۆتۆمبێلەی بەو بۆنیتەی دەکەوێ دەبێتە هۆی سووتانی یان گرگرتنی ئەو ئۆتۆمبێلەی گرگرتنی ئەو ئۆتۆمبێلەی دەبی ئەو پاترێ لە جێی خۆی چەسپابێ یاخود بەسترابی. هەنگاوی دووەم، سەیری ڕۆنی بزوێنەر دەکەن یان ڕۆنی مەکینەی. ئەلێرەش چی دیمانە هەیە جگە ڕوون، تەماشای سەیری قوڵاغەکان دەکەین، سەیری ئەو دەبۆیە دەکەین، دەبی قەپاغی لەسەر بی، هیچ کەموکوڕی تێدا نەبی، ئەوە ئەو هەنگاوانەیە کە لە ژێر داپۆشەرە کە پشکنینی لۆ دەکەین. هەنگاوی دیمان هەیە بۆ پشکنینی پشتبێنی سەلامەتی، حزام الامان، دەبی یەکەم هەنگاو ئەبەو شێوەیەی قفل بکا و لە هەمان کاتیشدا ئەو قایشەیان نابی لێرە گیر بی لەوێ قفلێکی ترمان هەیە لەو لای کلیلێکی هەیە دەبی چەسپ بکرێ قفل بکرێت ئەگەر هاتوو ئەو تەواو نەبوو یاخود ئەوە قفلی نەکرد یان دڕابوو ئەوە هەژمار دەکرێ ئەو ئۆتۆمبێلە دەرناچی لە پشکنینی سەلامەتی یاخود لە توند و تۆڵیەکەی. ئێستا دێن تەکەرەکانی دواوە جەرگی ناوەڕاست لێ دەدەین، تەکەرەکانی دواوە بەرزی دەکەینەوە و تایەی فەحس دەکەین ئایا بزانین ئەو تایە کەموکوڕی تێدایە یان نا، لەوانەیە تەقیبی، لەوانەیە دەرزی هەبی، لەوانەیە پڕۆفایلی تەواو نەبیتن، لەوانەیە گەپی کردبی، ئەو برادەرە هەڵدەستێت بە پشکنینی ئەو تایەی ئەگەر هاتوو تایە کەموکوڕی تێدا بوو. ئەوە ئەو تایەیە بزانە لێدراوە. سەیری لێدانەکەی دەکەیت بزانین ئەوە حەتا چ حەدەکی خەتەریاتی هەیە یان مەترسی هەیە لەسەر شوفێر ئەگەر هاتوو ئەو تایەیە جاروەیە داوی دەردەچی پرۆفیلی تەواو نییە ستۆکە گەپی کردووە یان ویلی تەواو نییە ئەوە هەژمار دەکرێت ئەو ئۆتۆمبێلە دەرناچێتن دەبی بۆمان بگۆڕێت. ئەوە ئامێرێکە بۆ فەحسی بۆ پشکنینی لایتەکانە، ئەمە بە خۆمان دەزانین چەندەها جۆر لایتمان هەیە، لیدمان هەیە، زینۆنمان هەیە، هالۆجینمان هەیە، ئەوە پەیوەستە بە چی؟ پەیوەستە بەو ئۆتۆمبێلەی کە لە بۆی بەسترایە. هەر یەک لەو لایتانە قوتی تایبەتی خۆی هەیە، ئەو ئامێرە لە بۆمان دیار دەکا ئایا تشکی یان قوتی ئەو لایتەی کە ئەو جۆرانەی باسم کرد چەندە، یانی زۆر جاران لێرە خواری زۆر جاران لایت خوارە دەڵێن شەوقەکەی کە شەوان کە بەکاری دەینی زۆر جار بە خواری خۆی پیشان دەدا ئەوە ئەو ئامێرە ئەومان بۆ پیشان دەدا. برێکی پێشەوەمان فەحس کرد، دەبڵەکانی پێشەوەمان فەحس کرد، خواری خواری ئۆتۆمبیل ئایا میزانیەی دەوێ یان نا، ئێستا بە هەمان شێوە دەبڵەکانی دواوە فەحس دەکرێ، ئەوە لە بۆ 2000 نیوتن دەڕوا بە سەوزی دایە مانای وەیە ئەوە تەواوە هیچ کێشەی نییە تەکەری پشتەوە. ئێستا کە پاشی کە کۆتایی پشکنین لە هۆڵەکانی پشکنین تەواو بوو، هەنگاوی ترمان ماوە، هەنگاوی پێشی کۆتایی، ئەویش ئەوەیە دەبێ بچیتە هۆڵی وەرگرتنی ئەنجامی پشکنین. لەو هۆڵەدا بە دیار دەکەوی کە ئەو فۆرمەی وەردەگرێ ئەو ئۆتۆمبێلە بە دەرچوو هەژمار کرایە یان بە دەرنەچوو هەژمار کرایە. ئەگەر بە دەرنەچوو هەژمار بکرێ ئەوە دووبارە دێتە هۆڵی پشکنینی دووبارە، پاشی چاکردنەوەی لە کوێ دەرێ؟ لە دەرەوە، دیسان بۆ دڵنیایی خۆمان پشکنینی تری بۆ دەکەین تاوەکو ئەو ئۆتۆمبێلە شیاو بێ لە بۆ لێخوڕین لە شەقامەکان. ترافیک دەچێتە بەشی هاتوچۆی عەنکاوە لە هاتوچۆی هەولێر. لێرە کۆمەڵێک ئەفسەر و کارمەندی پۆلیسی هاتوچۆ دەبینین. ئەوان ڕۆژانە یان هەفتانە چەندین جار لە ڕێگەی مەفرەزەکان چاودێری دۆخی هاتوچۆ دەکەن. دەیانەوێت هاتوچۆ ڕێک بخەن. ترافیک بەدواداچوون بۆ ئەو گرفتە دەکات. گەلێک هۆکار هەن بۆ ڕووداوەکانی هاتوچۆ، نەبوونی مەرجەکانی توندوتۆڵی ئۆتۆمبیل. بەپێی یاسای ژمارە 86 ی ساڵی 2004 کە یاسای هاتوچۆی یعنی گشت ڕێنماییەکانی دەرکردووە لە هەموو بابەتەکانی ئۆتۆمبیل دەکۆڵێتەوە لە شوفێر هەنی هەموو ئەم یاسایە بە شێوەیەکی گشتی گشت هێما و یاسایەکانی هاتوچۆی تێدا بەرجەستە دەکرێت. زۆر جار دەمین لە ڕووداوەکانی هاتوچۆ بۆمان دەردەکەوێت کە ئەو ئۆتۆمبیلە لەم سایەدا چۆتە سایەدی ئەو بەریبانان بەهۆی نەبوونی مەرجەکانی توندوتۆڵی ئۆتۆمبیل. گشت مەرجەکان شەرتە لەوانەیە تایەکی ئۆتۆمبیل تەقیبی کارەساتێکی زۆر زۆر گەورەی نابیتەوە لەسەر شەقام. زۆر جار وەکو کاری خۆمان لەسەر شەقام تێبینیمان لەسەر ئەوە هەیە کەوا زۆربەی ڕووداوەکانی هاتوچۆ نەبوونی مەرجەکانی سەلامەتیە لە نێو ئۆتۆمبیل یاخود نەبوونی مەرجەکانی توندوتۆڵی ئۆتۆمبیلە. پێویستە سەردانی پشکنینی هەزە بکات کە لەلای ئێمە ناسراوە بۆ ئەوەی دڵنیا بێت لە کەموکورتیەکانی ئۆتۆمبیل ئایا شەوان لە هەندێک کات لایتەکانی ئیش دەکات لایتەکانی دواوە یعنی هەموو بەشەکانی ئۆتۆمبیل بە مەرجی سەلامەتی بۆ شوفێر دادەنرێن ئەو ئۆتۆمبیلە پێویستە مەرجەکانی سەلامەتی و مەرجەکانی توندوتۆڵی هەمووی تێدا بەرجەستە بکرێت لایتەکان پێشەوە پاشەوە هەتا ئاوێنەکان هەتا هەموو بەشەکانی ئۆتۆمبێل ساڵانە دەتوانی یەک جار پشکنین بۆ ئۆتۆمبێلەکەی بکات وەکو لە مەفرەزەکانیش کەوا پۆلیسی هاتوچۆ بۆ ئەوەی پێبژاردنیان بۆ نەکات بۆ خۆیان هەم بۆ خۆیان سەلامەتن هەم لە پێبژاردنەکانی پۆلیسی هاتوچۆ دوور دەکەونەوە. خەڵکە کێرێ؟ یا ئەهلا وسهلا سەر سلێمە. نا بخودێ ناکو ئەزی هەر نیکەم بابا بەس من ها ئیجازەکەت نوێکەوە باشە؟ نا نا ئیشەڵڵا باش. هاوکاری دەکەین لە بۆ خۆتە کاکی من باشە برای بەڕێزم. نا وەڵڵەی ببورە بخودێ من هاوۆز نابێ کو. فەحسە هەزەت کردی ئۆتۆمبیلت؟ ئەوە بە حەتۆ ئەبێ. مۆدیل نووە؟ مۆدیل نییە حەتۆ. تەواو تەواو برا تەواو. هەژدەی نۆ 2020 تەواو هەژدەی نۆ. سەرچاو سەرچاو مێوانی سەرچاو گەڕێک بەخێر بێ سەرچاو. هەزەت سەنەوێکەتمان بدەی بێ زەحمەت ئیجازە تەواو ئیجازە زۆر حاضر کرد بوو نییە تەواو دەست خۆش سەرچاو. چاوەکە مامان زیاتر تاکیدمان لە فەحسی هەزەی کردەوە پێویستە لە ئۆتۆمبیل یان نا بە تایبەتی ئۆتۆمبیلی بارهەڵگر کارەسات ئەتوو ساڵانە پشکنینی ئۆتۆمبیلەکەت نەکەی بەڕاستی باشە برای من دەستەکانت خۆش. ڕادەگری دەچی هەزەمان لۆ دەکەی دێوە بەبێ غەرامە دەتدەینەوە باشە برای بەڕێزم ئەوە سەنەوی سیارەکەت لۆی تو هەزەی بکەی ئیجازەکەت لای مە دەبی باشە بەڕێزم سەرچاوم فەرموو فەرموو بابم. تەواو کێشەکی نییە و پشکنینی خۆی کردیە ئەمڕۆ زیاتر باسی هەزەی دەکەین لەگەڵ شوفێران پێویستە یان پێویست نییە؟ لەبەر چ پێویستە؟ لەوەی عەتەلەکانی سارەی خۆت بزانی و نییە لەوەی کێشەکانی سارەی خۆت بزانی لە ناکاو تووشی ڕووداوێک نەبی نەخواستە و نییە برا مۆفەق بی ئیشەڵا دەست خۆش دەست خۆش فەرموو. شوفێر بە هیچ شێوەیەک هەندێک جار ئاگاداری ئۆتۆمبیلەکەی خۆ نییە کە یانی گەورەترین کێشە ئەوەیە کەوا ئۆتۆمبیل بێ تابلۆ بی یاخود تابلۆیەکانی لەناو چوبی ئێستا نیوەی تابلۆی ئەو تابلۆیە بارهەلگرە پیکەبە ها تابلۆی زەرد نیوەی تایبەتە نیوەشی زەردە سەیر نیوە بە نیوە نیوەی بارهەلگرە ئەم ئۆتۆمبیلە نیوەشی تایبەتە بەڕاستی ئەمانە لە هەندێک خوان دەدزنەوە لە هەندێک کامیرایەکانی سەرپێچی یاخود سەرپێچی دەکەن لەسەر یاسا و ڕێنمایەکانی هاتچۆ ئێمە پابەندی دەکەین کەوا بچی تابلۆیەکەی نوێ کاتەوە ئینجا سەردانمان بکات ئەگەنا ئیجرائاتی یاسایی لەگەڵ لە 2017 وەش لە 2015ەوە لە 2015ەوە ئەم بەڕێزە دایرەی هاتچۆی نەبینیوە برای بەڕێزم ڕاگرە ڕاگرە بە قوربان لێن چاوە ئەو ئەشیان دەبی هەموو نوێکەیەوە جەبێەوە باشە. زۆربەی زۆری ئۆتۆمبیلەکان کە داوای فەحسی پشکنین هەزیان لێ دەکەین ئەو ئۆتۆمبیلانێکەوە نوێنە دیارەکەوە لە پشکنینی هەزە هیچ کێشەیەکیانە بەڵام ئێمە بۆ دڵنیابوون لە فەحسی هەزە دەتوانین زیاتر ئۆتۆمبیلە بارهەڵگرەکان بەڕاستی تەکیدیان لێ بکەینەوە چکە ڕووداوی وان زۆر زیاد لەگەڵ ڕووداوی ئۆتۆمبیلش خەمەرە دەبێ ئێوان ئەوان زۆر زۆر زیاتر پابەندن بە پشکنینی ساڵانەی هەزە و ئەو ئۆتۆمبیلانەی کەوا کرێنە یاخود ئۆتۆمبیلەکانی کەوا لە کۆمپانیاکانن بەڕاستی کەمتەرخەمن تۆزێک لە پشکنینی هەزا ئەمە زیاتر تەرکیز لەسەر ئەوانە دەکەین بۆ ئەوەی لەسەر شەقامەکان نەبنە مایەی کێشە و گرفت بۆ خۆیان و بۆ خەڵک. لە کۆتایی بەرنامەی ترافیک دوای بەدەداچوون بۆ گرنگی پشکنینی ئۆتۆمبێل و کێشە و گرفتەکان ئەوەی خستەڕوو، ئامانج لەم بەدەداچوونە بونیادنانی کۆمەڵگەیەکی تەندروست و سەلامەت لە ڕووی هاتوچۆوە، نەهێشتنی ئەو جەنگەی سەر شەقام کە بەردەوام هەڕەشە لەسەر گیان و سەلامەتی شۆفێر و پیادەڕەوە. بۆ ئەوەی ژینگەیەکی تەندروست و سەلامەتی هاتوچۆ بەدەست بهێنین، پێویستە پابەندین بە ڕێنمایی و یاساکانی هاتوچۆ.